قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مروور ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارەزوور. ئەی لوتفەکەت خەفی و هەواخوا و هەمدەمە وەی سروەکەت بەشارەتی سەرگۆشەی حوزوور. ئەی هەم میزاجی ئەشکی تەڕ و گەرمی عاشقان تۆفانی دیدە و شەرەری قەلبی وەک تەنوور. گاهێ دەبی بە ڕەوح و دەکەی باوەشێنی دڵ. گاهێ دەبی بە دەم دەدەمێنی دەمی غروور. مەحوی قەبووڵی خاتری عاتر شەمیمتە گەردی شیمال و گێژی جەنووب و کزەی دەبوور. سووتا ڕەواقی خانەی سەبرم دڵ و دەروون نەیماوە غەیری گۆشەی زیکرێکی یاسەبوور. هەم هەم عەنانی ئاهم و هەم هەم ڕیکابی ئاش ڕەحمێ بەم ئاه و ئەشکە بکە هەستە بێ قسوور بەو ئاوە خۆت بشۆ لە کودوراتی سەرزەمین شاد بن بە وەسڵی یەکدی کە تۆی تاهیر ئەو تەهوور ئەمجا مەوەستە تا دەگەیە عەینی سەر چنار ئاوێکە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور چەشمێکە میسلی خۆر کە لە سەجێ بە ڕۆشنی فەورانی نووری سافە لەسەر بەردی وەک بلوور یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نوور یا چەشمەساری خاتری پڕ فەیزی عاریفە یان بووعی نوورە دابڕژێنێ لە کێوی توور. دەم ورد و چاوی خۆمە ئەگەر بەکرەجۆی ئاش نەبوایە تیژ و بێ سەمەر و گەرم و سوێر و سوور. داخڵ نەبی بە عەنبەری سارایی خاک و خۆڵ هەتا نەکەی بە خاکی سولەیمانییە عبوور. یەعنی ڕیازی ڕەوزە کە تێدا بە چەند دەمێ وشکین دەبی بە کاکۆڵی غیلمان و زوڵفی حوور. خاکی میزاجی عەنبەر و داری ڕەواجی عوور بەردی خەراجی گەوهەر و جۆباری عەینی نوور. شامی هەموو نەهار و فسووڵی هەموو بەهار تۆزی هەموو عەبیر و بوخاری هەموو بخوور. شارێکە عەدل و گەرم لە جێگێکە خۆش و نەرم بۆ دەفعی چاوەزارە دەڵێن شاری شارەزوور. ئەهلێکی وای هەیە کە هەموو ئەهلی دانشن هەم نازیمی عقودن و هەم نازیری ئومور. سەیرێ بکە لە بەرد و لە داری مەحەللەکان دەورێ بدە بە پرسش و تەفتیش و خوار و ژوور داخۆ دەروونی شەق نەبووە پردی سەر شەقام پیر و فتادە تەن نەبووە داری پیرمەسوور ئێستەش بە بەرگ و بارە عەلەمداری شێخ هەباز یا بێنەوا و بەرگە گەڕاوە بە شەخسی عوور ئایا بە جەمع و دایرەیە دەوری کانی با یاخۆ بووە بە تەفریقەی شۆڕش و نشوور سەیوان نەزیری گونبەدی کەیوانە سەبز و ساف. یاخۆ بووە بە دایرەی ئەنجومی قوبوور. ئێستەش مەکانی ئاسکەیە کانی ئاسکان، یاخۆ بووە بە مەلعەبەی گورگ و لوورەلوور. ئێستەش سروشکی ئیشقی هەیە شیوی ئاودار، یاخۆ بووە بە سۆفی وشکی لە حەق بە دوور. داخۆ دەروونی سافە گوڕەی ماوە تەنجەڕۆ، یاخۆ ئەسیری خاکە بە لێڵی دەکا عبوور. سەیرێکی خۆش لە چیمەنی ناو خانەقا بکە، ئایا ڕەبیعی ئاهووە یا چایری ستوور؟ سەبزە لە دەوری گوڵ تەڕە وەک خەتتی ڕووی یار، یا پوشکی وشک و زوورە وەکوو ڕیشی کاکەسوور. قەلبی مونەوەرە لە حەبیبانی نازەنین، یا وەک سەقەر پڕە لە ڕەقیبانی لەندەهوور. دەستبەندیانە دێن و دەچن سەرو و نارەوەن، یا هەڵقەیانە سۆفی ملخوار و مەندەبوور. مەیلێ بکە لە سەبزە درەختانی مەدرەسە، ئەوراقیان موقەدیمەی شینە یا نەسوور. حەوزی پڕی کەنائیبی دیدەی منە لەوێ، لێڵاوی دانەهاتووە وەک سەیلی شیوەسوور. ئێستەش کەناری حەوشەکە جێی باز و کەوشەکە، یاری تیایە یا بۆتە مەعرەزی نفوور. چاوێ بخە لە سەبزە و سێرابی دایرە، جێ جیلوەگاهی چاوەکەمە نەرمە یا نەزوور. توخوا فەزای دەشتی فەقێکانە مێستاکەش مەحشەر میسالە یا بۆتە چۆڵی سەلم و توور. واسیل بکە عەبیری سەلامم بە حوجرەکەم، چی ماوە چی نەماوە لە هەیوان و تاق و ژوور. ئەو یاری غارە ئێستە پڕە غیارە یا نەخۆ هەر غاری یارە یا بووەتە غاری مار و موور. زارم وەکوو هیلال و نەحیفم وەکوو خەیاڵ. ئایا دەکەومە زار و بە دڵدا دەکەم ختوور؟ لەم شەرحی دەردی غوربەتە لەم سۆزی هیجرەتە دڵ وەختە بێ بە ئاو و بە چاوا بکا عبوور. ئایا مەقامی ڕوخسەتە لەم بەینە بێمەوە؟ یا مەسڵەحەت تەوەقوفە تا یەومی نەفخی سوور؟ حاڵی بکە بە خوفیە کە ئەی یاری سەنگدڵ نالی لە شەوقی تۆیە دەنێرێ سەلامی دوور.